بەهۆی نەبوونی مەرجەکانی تەندروستی تێیدا لیژنەی چاودێری لە فەرمانگەی تەندروستی باوکاری بەشی یاساییشی نێشتنی تاوانی خۆراک لە کەرکووک لە ناوچەی پیشەسازی دەستیان بەسەر بڕێکی زۆر لە خواردنەوەی جۆری کەوسەر کۆلا داگرت و کارگەکەشیان داخست. لای خۆیەوە لێپرتراوی نێشتنی تاوانە ئابوریەکان ڕایگەیاند سەرەڕایەوەی کارگەکە مەرجی تەندروستی تێدا نەبوو مۆڵەتی کارکردنیشیان نییە، بۆیە بە پێی قانون کارگەکە دادەخرێت و خاوەنەکەی سزا دەدرێت. لا چوارچوی هەوڵ بەردەوامەکانی لیژنەی هاوبەشی فەرمانگەی تەندروستی کەرکووک و بەشی ئاسایشی نەهێشتنی تاوانی خۆراک 80,000 لیتری خواردنەوە لە جۆری کەوسەر کۆلا دەستی بەسەردا گیرا و کارگەکەش داخرا. کارگەی دروستکردنی خواردنەوەی کەوسەر کۆلا دەکەوێتە ناوچەی پیشەسازی خواروی کەرکووک و دوای پشکنین و بەداداچوون و چاودێری کردن دەرکەوت ئەو خواردنەوانە مەرجەکانی تەندروستی تێدا نیە و خواردنەوەشی دەبێتە هۆی مەترسی بۆ سەر سەلامەتی هاوڵاتیان. ئاماژ لەم هەڵمەت و گەڕان و پشکنین و بەسەرکردنەوە ئەوەیە خواردنێکی ساغ و تەندروست بگاتە دەستی خەڵکانی بەڕێز لەگەڵ کەمکردنەوەی نەخۆشیە گواسراوەکان کە لە ئەنجامی خواردن و خواردنەوەی پیس تووشی خەڵکانی بەڕێز دەبێت. دوای ئەوەی پشکنینمان بۆی کرد بردمان بۆ مختەبەر ئیسپات بوو کە ئەم موادە مطابق نییە بە مواسفاتەی کەوا دروستێکە. ئێستاکە بە ڕێگەی تەندروست کەمیەکەی 80,000 لیترە لەناو ئەبرێ و داواکاریم لە هاوڵاتی کەرکووکێ هەرچی کەسێکە هەر خواردنێکە کڕێ بۆ مناڵەکانی پێش هەموو شتێک تاکید بکا لە تاریخ. لێپرسراوی بەشی ئاسایشی نەهێشتنی تاوانە ئابوریەکانیش ڕای دەگەیەنێت کە سەرباری ئەوەی ئەو خواردنەوانی کارگەکە بەرهەمی دەهێنێت مەرجی تەندروستی تێدا نیە، کارگەکەش مۆڵەتی تەندروستی نیە و بۆیە بە پێی یاسا مامەڵە لەگەڵ خاوەنەکەیدا دەکرێت و سزا دەدرێت. ئەم کارگەی دیارە مۆڵەتی یاساییشی نیە، نەک هەر موادەکەی ساڵحی خواردن نیە، دیارە مۆڵەتی یاساییشی نیە. بۆی ئەمە کارەکەی پێداخین بۆ مدەستی ڕۆژ و موادەکەش ئیتلافەکەین ئیجراتی قانونیش دەداخین و غرامەشەکەین لە ئێرەدا. خۆراکی بەسەرچوو یاخود ئەو خواردن و خواردنەوانەی مەرجی تەندروستیان نیە مەترسی گەورەی بۆ سەر هاوڵاتیان دروست کردووە و پێویستە هەوڵەکان سەرتر بکرێنەوە بۆ بنەبەرکردنیان و ڕێگە نەدرێت بەو کارگانەی مۆڵەتی تەندروستیان نیە کار بکەن و چاودێریش بەردەوام بێت لاسەریان. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.